دیسان از بخیراتنا و دیگم و هیویا سمینار که دولمند و ببرهم جبو محمود خازم بخیر بین سر چوان گلک سپاس برنامه کرد من دا کاک عزیز شیخانی که لسر ما فی دیاره کردنی شهر نوس و روانگه یاسا و پیوندی نو دولت یکان دید بو من و تارک پیش کشت گد فرمون کاک عزیز بخیر بین نهاجی عزیز بریز عزیز شیخانی بو مده و تارک لسر ما فی دیاره کردن شهر نوس لالی یاسا و پیوندی نو نتایی و پیش کشت بگد ورسان سوراکسی استاد عزیز شیخانی یک اطلاع اسی تلمن لون نمان ایت مردم سویکیوس کانس فلسطین لکی یعنی احتمالاً نکو کول ماست. در وقت دلوا. دوستانی برای اوارتن باش یا هیچ سومالایست. در وقت دلوا تهن تلاشوت. بخون تنان کردیا، متا پیکان ولایسنی سومسه اولن. بخوند کردیاست سومکسی. لا سرتای باسکی خوم دا پیم خوشا دو خال اماج پیب کم بیستو سی هشتی و تمانجی هشتی امسال پیان ست سال بسر شری چال دران دا تید پاره لا بیستو سی منجی هشتی سال هزار و پیان ست و چار دا کردکان بداخوه لجر کارتی کری میجوی اوکات لنوان دو امپراتوری عثمانی و صفویکان دا دابش بونو زورتری کردکان اوکات که لحر رهندی دینی و سنبون پشتی عثمانیکان گرتو لگلوی که صفویکان شکان بلام آویچی خراب رجا کدوای 500 سال هشتا ایما لیرا بدستی و دنالینینو آزار دا چیشین خالدو هم صد سال لموبر لسالی 1914 شر یکمی جهانی دست بیکرد کچوار سالی خایاند شرک که برهمی مال ویرانی با کمالک خلکو برجواندی گلک دسلاتی گوره لدنیا دا بدوای خوی داهینا بلام بداخوه کردکان لسد سال لموبر که لکوتا یکانی شرو لنوانی شر دا بجوری نخشو پلانی ده صلات گورکانی اوکاتو هروها فاکترو هوکارنی خویکان سریان بکلاو مایوو جاری چی دیکا دابش بون امجار لنیوان چوار ده صلات ترچیه ایران عراق و سوریه استا دچمسر توری سرچی باسکه که باس لمافی چاری خونوسین با گلی کرد یا با کردکان لروانگی یا ساو پیوندن نو دولتیکان ویا. ام بابتا سردیری بابتا که اگر چاوی لیبکین چند چمکیک چند وشیک لخود اگری کبریتین لمافی چاری خونوسین که بعدیک یا روانگی چی جیهانی هیو لآسته چی برینده لدنیا دا باسی لسردکره و هر وها کاری پیکره و پرسیکه که لدواروش دا کوملگای نو دولتی جاری چی دیکه دا گره توسری. کردکان کوملیک یا نتویک لنتوکانی دنیان لگل اوی که بجویری زانسته اکادیمککان ریجان لسر اوی سی ملوینا بلام هشتا بی دولتنو بدست دولتکانی سردستو نتو سردستکان آزار دا چیشن. اوی تریان سیاستی نو دولتی و یاسا نو دولتی کانا. باز کردن لمچم کانا وردبون و لوانا ایم دخات خانه بیر کردنوا لپرستیار چی هر گرینگ که برو کام دا هاتو دروین. دواروژی ایم چه دواروژی که سرنجام امنتویا که 500 سال لمو بر بو بدو کرد و 100 سال لمو بر بو بچوار کرد برو چه دوار روژک هنگاو دنه بلام با پرسیار بکین مافی چاره خونوسین چیه مافی چاره خونوسین لدربرین چی ساده و ساکار ده
بمانای و دستنان یا لبردست بونی آزادی تواب و بریاردان لسر بابتن خویی و درشکانا. کاته گلک آزادی هیا دتوانه بریار بده لسر پیوندی کانی، لسر اداره کردن، لسر خوبر و بردن و هروها پیوندی گرتن لگل گلانو دولتکانی دی که لدورو بری دا هنو دا جین. مافی چاره خونوسین میجوی چی یک جار دورو دریجی نیا و کورهنده چی سیاسی. هرچنده بشگل زانستکاران، اوانه ای که زانست سیاسی دا هنو اکادمیستکان رگو ریشه مافی چاره خونوسین دا جرنو بر با دو شورشی گوره فرانسه و امریکا. بلام لهزار و هشتصد دا کمو زور باس لا مافی خوب ریو بری کراوا. لهزار و هشتصد و نود و هشت لکنگره سوسیالیستکان لندن باس لپشگیری کردن لمافی چاره خونوسینی گلان کراوا، بلام باو مرجی که کریکاران لوی دا ببنا تسلات دارو خاوند سلاتو بر ریو بر. بلام لسرتای صدی بیستم دا لهزار و نوصد برو سر دور هندی جیاواز لسر مافی مروف دیتا کایوا مافی چاره خونوسین. یکمیان لنینو هوالکانو چپکانی دیکن کل رهندی اوان و گلان خاونی مافی چاره خونوسینو بدستنانی دولتی خویانن. بلام لویدا کریکاران دبنه نخبه بریو برو دسلات دار اوی تریان سرکوماری اوکاتی امریکا ویلسونا. اویان لبیاننامه کی چارد خالی دا کدری کرد هشت مانک پیش کتایی شر یکمی جیهانی باس لگرینگی مافی چاره خونوسین و بتای بتی لکرتی اروپاو چاره سر کردنی چیشی قیرانکان دکاد. سرکوماری اوکاتی امریکا لناو خودا لمجلسی سنادا بردوام کاردکه بو اوی که پلاتفورمیک یاره بازی چی تازه بو سیاستی دروی امریکا بین نکای وو ام برنامه چارده خالیه دبیت بشگل سیاستی اوکاتی دروی امریکا و برو اروپا دکشه که کردکانیش لجر نعمتی اوکاتی ام دروشمان دا توانیان پشکی چیان برکوه بلان بداخوا نیان توانی جیب جیب کن. کاته که کومالی گلان دروز دبیت و یکم کس که یارمتی داری کومالی گلان دبیت یا وکو بیروکا باسیدکا وزیری اوکاتی دروی بریتانیا گریا بلام سرکوماری امریکا پال پشتی سرچی و کولکی سرچی دا مزرانی ام کومالی گلانا. لبیستو پینجی منجی یکی سال 1919 ام کومالیا داد مزره. لمنجی یکمی سال 1920 دا یکم کوبونوی خوی دا گریو لمنجی هشتا رکوتنامه سیور مورده کره لنوان ولاتانی سرکوتو و اوکات امپراتوریا سلطانی اوکاتی عثمانی. بلام ترککان دجایتی دکن، ترککانی ناسیونالیست دجایتی دکن و شری خویان دکن بو اوی که سر انجام لسال 1923 دا رکوتنامه لوزان سردخنو سیور کلمات دکانی شست شست و یک و دو سی و چوار دا باس لمافی چاره خونوسین با گلی کرد کراوا که ماوی سالک اداره نیخویی بکن و دوای سالک اگر هاتو گلی کرد لوی بریاری دا بتوانن دولتی سر بخو با خویان بنیاد بنین. هرچند که چوارچه و بازنی ام مافانی که باسی لدکره چاره خونوسین لجر تیشکی یا لجر روناکایی رکوتنامه سیور دا کردکانی اوکاتی امپراتوری عثمانی یا جرده صلاتی امپراتوری عثمانی ده گریه توا. بده صلاتی ده صلات داره گورکان لدوای اوی که لکومالی گلان ده صلاتیان ورگرد امریکا خوی کشانده و سناد جایتی بجداری امریکای کرد بوی دولت گورکان هاندری تایبتیان او بو که بدوای برجوندیکانی خویان داویل بن. آخر بریتانیا و فرانسه اوکات رکوتنی چیان هبو که بر رکوتنی نهینی یا سایکس پیکوی سال 1916 بناو بانگ بو و بریار بو لدوای شر ناوچکه بسر خویان دادا بشکن. بوی کاری که کردیان امرو برهمکی لروشلاتی نوراست دادیارا. مافی چاره خونوسین لکومالین توکانی اوکات دا
هێزێکی کاریگەر نەبوو بۆ ئەوەی کە جێبەجێی بکا و پشتگیری بکا و پاڵپشتی ئەو گەلانە بکا کە دابەش بوون لەناو دەسەڵاتە تازەکاندا لە سەروبەندی کۆتایی هاتنی شەڕی دووەمی جیهانی لە ساڵی 1944 و دواتر لە 1946 کە کۆمەڵەی گەلان یەکجاری کۆتایی بەکارەکانی دێنێ و ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان دەست بەکار دەبێت بەداخەوە باسێکی کاریگەر لە مافی چارەی خۆنووسینی گەلان ناکرێ تا ساڵی 1960 کە باس لەوە دەکە هەموو گەلان لە کۆڕی گشتی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بەیاننامەیەک دەرەکەن هەموو گەلەکان خاوەنی مافی چارەی خۆنووسینن بەڵام مەبەستیان لەو گەلانە بوو ئەو کات کە لە ژێر دەسەڵاتی دەوڵەتانی ئیستیعماریدان و داگیر کراون و بەشێک نین لە ڕووی کلتوری و زمانەوانی و ڕەگەزی و ئیتنیکی لەو نەتەوانەی کە لە ژێر دەسەڵاتی ئەواندا دەژین بۆیە ئەم جارەش یارمەتیدەرێک نەبوو ئەم بابەتە بۆ پرسی کورد و چارەسەرکردنی پرسی نەتەوەکانی دیکەش هەتا کۆتایی شەڕی سارد کە بڕۆین ئاڵوگۆڕێکی گەورە لە یاسای نێودەوڵەتی بەرامبەر بە پرسی مافی چارەی خۆنووسین نایەتە دی لە کۆتاییەکانی شەڕی سارد و هاتنە ئارای دەوڵەتی تازە و لە بەرێک هەڵوەشان یەکێتی سۆڤیەت وردە وردە ئاراستەکان دەگۆڕێن بەڵام لە ڕۆژاوا باس لە مافی زمانەوانی و کەمایەتیەکان و گەلانی خۆجێیی دەکرێ کە سامیەکانی فنلاندیش ئەو کات لە ساڵی 1994 بەشێک لە مافەکانی خۆیان بەدەستێنا بەڵام هەتا ئەمڕۆش پرسی مافی چارەی خۆنووسینی ئەو گەلانەی کەدا بەشکراون هێشتا نەبۆتە پرسی سەرەکی و کارێکی بۆ نەکراوە بەڵام باباس لەوە بکەین کە مافی چارەی خۆنووسین لێرەکانەدا چ ئازادیەک بە نەتەوەیەک دەدا لە لای خۆمان هێزە سیاسیەکان کە خەباتیان کردووە باشتر لە ڕێک دروشمەوە باسیان کردووە کە ئێمە یا ئۆتۆنۆمی یا خودمختاریمان دەوێت یا ئەوەی کە فێدراڵیمان دەوێ یا ئەوەی کە دەمان هەوێ نەتەوەیەکی سەربەخۆ بین و دەوڵەتی سەربەخۆمان هەبێت بەڵام بە جوێرەی بەیاننامەکانی تایبەتی مافی مرۆڤ یا مافی چارەی خۆنووسین ئەو ئازادیە دەدرێ بە نەتەوەکان تەنانەت لە دەوڵەتەکانیش جیا ببنەوە دەوڵەتی سەربەخۆ پێک بێنن یا ئەوەی کە بچنە ژێر دەسەڵاتی دەوڵەتێکی تازە کە ئەمەیان لە سیاسەتی نێودەوڵەتیدا کارێکی ڕەنگە زۆر زەحمەت و دەگمەن بێت ئێستا دەچینە سەر پرسی دەوڵەت بزانین دەوڵەت چۆن بەرهەم دێت چۆن دروست دەبێت پرسیار لە ئێوە دەکەم کە دەوڵەت چییە دەستگایەکە دامەزراوەیەکە کە ئەمڕۆکانە سەرتاپای گۆی زەوی داگیر کردووە هەر کام لە ئێمە کە هاتوونە ئەو وڵاتە بە وەرگرتنی هەندێک پێناسی فنلاندی و ناسنامەی ئەم وڵاتە ڕۆژانە لەگەڵ پرسی دەوڵەت شارەزا دەبین دەوڵەت دەستگایەکی بەهێزە کە لە دنیادا کاریگەری لەسەر ژیانی کۆمەڵانی خەڵک هەیە سنوورەکاندا بەشکراون و دەسەڵاتی ئیداری سیاسی ڕاگەیاندنی شەڕ ئاشتی کۆبوونەوەکان هەمووی ئەوانە بە دەستگای دەوڵەت سپێردراوە دەوڵەت لە ڕوانگەی تایبەتەوە لە دوو شێوازا دروست بووە یەکیان لە بارودۆخێکی تایبەتدا گەلێک نەتەوەیەک پاش ماوەیەکی دوور و درێژ لە شەڕ و ئاشتی هاتۆتە سەر ئەو قناعەتەی کە پێویستی بە دەستگای دەوڵەت هەیە بۆ خۆبەڕێوەبردن و خۆ ئیدارەکردن کە ئەمە زیاتر لە ڕۆژاوادا ڕەنگە بیاندۆزینەوە کۆمەڵێک نەتەوەی دیکە کۆمەڵێک خەڵکی دیکە هەن کە دەوڵەتیان بۆ دروستکراوە یا ئەو دەوڵەتانەی کە لە کۆتایی ئیمپراتۆری عوسمانی وەکو سوریە و عێراق و تورکیە و لە پانتایی دنیای سیاسەتا دەیاندۆزینەوە کە ئەمانە لە ئاکامی سازانی نێوخۆیی نەتەوەکان و خەڵکەکاندا پێک نەهاتوون بەڵکو دەستێکی دەرەکی یارمەتی دەریان بووە بە ژوێرەی بەرژەوەندیەکانی خۆیان بۆ ئەوەی کە دەوڵەت ساس بکەن لە ساڵی 1933 یەکەم کۆبوونەوە لە ئەمریکای لاتین لە مۆنتۆ ڤیدیۆ دروست دەکرێ وڵات یەکگرتوەکانی ئەمریکا لەگەڵ 13 وڵاتی دیکە بەشداری دەکەن و بە جوێرەی کۆبوونەوەی ئەوان کە دواتر بە عرفێکی نێونەتەوەی دەناسرێت لە سیاسەتی نێودەوڵەتیدا باس لەوە دەکەن کە نەتەوەیەک یا دەکرێت دەوڵەت ڕابگەیەندرێ بە چوار مەرج
يكم أويك خاوني حشيمت بيت واتخلق كتابجي دوام خاوني جغرافيا دياري كراو بي سهم خاوني دزقاي إداري وياسائي بي چوارم بتواني پيوندي بگري لقل دنياي دروي خوي ام دروزبوني دولت ام پيكناني دولت آلوغور اشتيا پيك نهاتوا بلام وقت باسم كد لموداي نوان شرد ومي جهاني تا امروکانا زیاتر لشیست دولت هفته دولت درست بون دامز راون. نزدیکی 200 دولت امرو لپانتایی سیاسی جغرافیای دنیا دا کاردکن. اداره و اموری همو دنیا حال دا سورینن. استا باز لپرسی چی گرینگه کره که نتویه گرتوکان یاسانه دولت یکان پیوندنی دولت یکان ناتوانن پرسی گلان چار سرکن بویه پرسی چی دی که لا کوتای شری سرده هات گوره به معنای جیابونه ول دولتا دابران ل دولتا و یک گله شهر زاین بناوی آلن بوکانان باس ل تئوری یک دکا ل نو تکانا دایتا شیوا تله هر کاته گلیک توشی کومل کوجیبو توشی ورانی بو جردستای بو و نمونش به کوردکان دینه تا وا به جویری یاسای تایبت پیوستا پشگیری بکره بو اویکه به فرمی بناسه بلام هشتا ام تئوریا لرکخراوی نتویه گرتوکان لناوندکانی نیو دولتی هیچ کاری چی بو نکراوا پشگیری نکراوا بلام وقت بینین لماوی 20 سالی رابردودا گلگ نتوا توانیویانا تصلاتی اداری و سیاسی خویان دروس کن یک اگلوانا باشوری سودان بو کچند شولو بو بر لمیدیای فلندا دوکومنتی چی لسر بلاو کرایا و باسی دروس کردنی دولت یا پروژه دروس کردنی دولت بو باشوری سودانی دکد. بلام باس لوا دکین که استال باشوری کردستان دا که آخر بابتا کاد لوا زیاتر ناگرم رنگا تپری بی لکاتی خوی. لکاتی خویا لباشوری کردستان را پرین کراوا سالی 1991 بو لپنجی آزار لرانی دستی پی کرد لبیستو یک کرکوک آزاد کرا. دواتر حتا سال 2003 دین قناغی شرینا خوتی پر بوا لو کاتا و تا استا لیاسای عراقی دا اماجبو کراوه که کرد خواهنی ما فی خویتی وکو ما فی چاری خونسین بلام نه تا استی جیابو نوا اما یان یک اگلو پرسانه که دکره لیاسای بنارتی ولاتان دا که ولاتانی دیموکراتیک اماجی پیدا کن پرسی چارسری یا چارسری پرسی نتوکان گلام کن وکول بریتانیا سکوتلند منجی ده هاتو حل بجارتن اگده که لسر اوی که سر بخوی دوی یا ناهوه واتا ایمه لولاتان اگده ده جین که نظامی دموکراتیک زال نیا بوی پیوستمان با پال پشتی دره چی و هر وها تیکوشانی تیکرایی خلکا هزی سیاسی تاچی سیاسی رنگه نتوانه و ناشتوانه بجوری میجوی همو ولاتان دولت درست بگا گل واتا کوملانی خلق کردکان بو خویان دتوانم چنه پشت پروژه دولته و بجوری کله ورګرتن ل نظامی دیفاکتو واته هبو او کله باشوری کردستان ده هيا کاری ل سر بکره یارمتی ل ناوندکان نیو دولتی بو ورجیره و کاری ل سر کن بو اویک کورد سرنجام بتوانه ل بشک ل پارچگانی خویدا لانی کم نزیک بیت و ل پروژه و دستنانی تصلاتی خوې من لوازیات کاتا نگرم کاتا چی خوشتان هبی تو لگلتانم. دور سپاس بو برز از شیخانی کارناس و خوندکاری دکترال پیوندی نو دولتی از انکوی تنپری فیلنا اما سی